ئامان وریابن لێرەشەوە ئامۆژگاریم بۆ بینەرانی بەرنامەکەمە ئامان وریابن هەتا عالمێک نووسەرێک با بڵێن کتێبێکی جوانیە بە ناوی Toxic Parent Toxic Parent زان یانی چی دایک و باوکە بەڕێزەکان یانی دایک و باوکی ژەهراوی باسی هەندێک دایک و باوکەکە بە معنای کەلیمە بە خۆیان نازانن ژەهراویە هەڵەسێ و دانیشێ بە تۆڵی هیچت تیا بەسەر نییە هەڵەسێ و دانیشێ ڕۆژی دەجار بە تۆ ئەڵێ تۆ نان نابێ بیخۆی هەڵەسێ و دانیشێ بە تۆ ئەڵێ چی؟ بەخوا قەسەم ڕەزیل و فەسیلە بیت. هەڵەسێ و دانیشێ بە کچەکەی ئەڵێ چی؟ ئەگەر بە ڕۆژ نیمەڕۆ تەڵاق نەدرای هەقتە قسە بکەی. هەڵەسێ و دانیشێ ئەڵێ هۆ زۆرمان هەڵقوڕا نۆبەی تۆیە جا تۆ وەرە ئەو قسەت پێ بڵێم تاقەتی خوێندنت هەبێ. وایە نا خۆتان بەرنە ئەو مەوقیفە. بۆیە ئەو عالمە قسەیەکی زۆر کتێبەکەی تەبعەن کتێبێکی زۆر جوانە پێم خۆشە پێم وایە پێم وایە کراوە بە کوردیش بە ناوی دایک و باوکی ژەهراوی. یان Toxic Parent بە مەعنای کەلیمە بەڕاستی من بە مروری ژیانی خۆم بە تەمەنی خۆم بە بە هەوڵدانە پەروەردەیەکانی خۆم لە دایەنگە لە باخچە لە قوتابخانە لە زانکۆ لە پەیمانگا هەندێ دایک و باوک ئەبینم بەڕاستی هۆکاری بێ ئومێد بوونی تۆیە یانی ئەمەنە بە تۆی وتووە تۆ نان نابێ بیخۆی کاسبی ناکەی تۆ بە حەیاتی ناجح نابی یانی سبحان اللە ئەتەوێ ئەتەوێ شان بدەیتە بەر ئینگلیزی بیر لە قسەکەی دایکت دەکەیتەوە ئەڵێ دایکت ئەڵێ بەخوا تۆ قەت ئینگلیزی باش نابی هەر لە خۆتەوە سارد دەبیتەوە یان بیر لە باوکت دەکەیتەوە ئەڵێ تۆ پێت ناخوێندرێ کورە وەرە ڕۆڵە وازی لێ بێنە وەرە لەگەڵ خۆما فیتەری بکە ڕێک بە تایبەتی مناڵیش خۆی خواخوایەتی نەخوێنێ کورە ئەڵێ وەڵا سەد خۆزگە بە قوربان ئەو چاوت بم ڕێک پشتی لێ دەکاتەوە بۆیە ئەوەش خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە کە بێ ئومێد بوون عەینەکێکی ڕەشە و بەشێکی گرنگ و هۆکارێکی گرنگی بریتیە لە خۆت، بەڵام بەشی دووەمی بریتیە لە دایک و باوک.